لە پاش ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان لێبێت. ئێمە زۆر جار کە ینە ناو بازاڕ بە تایبەتی بازاڕی کۆنەکە ئەو جلوبەرگانەی کە هەڵێبژێرین چەند شتێکی لەسەر نووسراوە. ئاخۆ ئێمە مانای ئەو نووسینە ئەزانین کە لەسەر تیشێرتەکە یاخود لەسەر کراسەکە یاخود لەسەر پانتۆڵێک ئەگەر نووسرابێ یاخود چنرابێت مانای وشەکە ئەزانین؟ بۆ نموونە ئێمە ئەم نمونەیەتان پیشانەین کە لەسەر ئەم تیشێرتە نووسراوە بازاڕی با بڵین سێکس یاخود فرۆشتنی سێکس. سێکس ڕەنگە هەمووتان ماناکەی بزانن، ئێمە نایکەین بە کوردی، بەڵام ئاخۆ کە یەکێک ئەم تیشێرتە ئەکڕێ بیر لە ناوەکەی کاتەوە؟ یان هاوڕێکم ڕۆژیان پێی وتم لە پشتی تیشێرتێک نووسرابوو follow me، واتە دوام کەوە. منیش دوای کەوتم و دوسێ دانم کێشا بە پشتیا، وتی فەرموو چیتە؟ وتی وەڵا خۆت پێوتم دوام کەوە، لەسەر تیشێرتەکە وا نووسراوە. وتی بەڕاستە؟ نەیزانی بوو ماناکەی یانی چی. ئێمە بەردەوامین، لەگەڵمانا بن. هەندێک کەس بۆ نمونە تووشی ئەو حاڵەتە ئەبن، ئەو شتەی کە ئەیکڕێت شتێکی لەسەر نووسراوە یا کۆمەڵە شتی لەسەر نووسراوە، ناخوێندرێتەوە، تێگەی بۆی ناخوێندرێتەوە، بیری لێ ناکاتەوە ئەمە چی نووسراوە. ئەمەش یەکێکە لە بڕگەکانی ئەم بەرنامەیە. لە کێشەکان تێگەی ئەبێ جار پێش هەموو شتێ دیقەت بەو شتانە بی کە ئەمە چی لەسەر نووسراوە، ئایا ئەم تیشێرتە بۆ زیاتر لە جلی کۆنەیە تێگەی ئەو شتە هەیە، لە تازەیە زۆر ئەو ئیهتیمام پێ نادرێ، بەڵام لە کۆنەیە جاری وایە تۆ لە ئەوروپاوە شتێک یەت شتێکی لەسەر نووسراوە، ئەمە لەوانەیە شتێکی ناشرین بێت لە موجتەمەعی تۆیا لە ماناکەی نازانی. لە ماناکەی نازان یا هەیە تێناگا، ئەمەش سەبەبەکەی گەڕێتەوە بۆ ئەوەی کە لوغە تۆزێک کەمە لە وڵاتەکە. ئەمە یەکێکە لە نموونەکان. بەڵام ئێمە لەگەڵ ڕێزمانە بۆ ئەم شۆڕشگێڕە کە ناسراوە بە جیڤارا، بەڵام زۆر کەس جگە لەوەی کە وێنەی پرۆفایلەکەی لەناو فەیسبووکا جیڤارایە، تەنانەت ئەگەڕێ بە دوای بلوزێکا یاخود تیشێرتێکا کە ڕەسمی جیڤارای لەسەر بێت. ئاخۆ جیڤارا چ پەیوەندییەکی هەیە بە کۆمەڵگای کوردەواری خۆمانەوە؟ وەڵایی خەڵکەکە ئێستا بۆ بە مۆدیل، هەموو شتێ بۆ بە مۆدیل، حەزیان لەوەیە ئێمە بەدوایان ئەگەڕێن، سەرێسخان و کورە جیڤارا و ئەم شتانە. زۆر جارێ هەنێ شت دێ تیشێرتەکان شتی لێ نووسراوە زۆر گەزێ خوێنەواری نییە بۆ ئەو شتێکی ناشرینە لەبەر یەکا و نازانێ خەڵک نازانێت؟ نازانێت. ئەی ئەو پێیان ناڵێن؟ وەڵای وەکو ئێمە زۆر کەم شتی حاڵەتی وا ڕوویا بەس. وەڵای نازانێ هەنێ کەس هەیە نازانێ یانی سەیرەکا نازانێ ئەو شتە چیە. ئێستا بۆ نموونە ئەم ئینا ئەمە کە لەسەرێک و ئێسقان و. سەرە سەیرکە لێرە شتیشی تیایە عەلاماتی. دەینەسوڕەوە. دەینەسورە ئەو شتانی تیا ئیتر خەڵک بەس ئا خەڵک ئەیکڕێ حەزی لێیەتی زۆر زۆریش. ئەزانم خۆی هەموو کەسێ ڕای خۆیەتی چۆن جلە بەرەکا، بەڵام ئایا ئێمە بیر خەڵک هەستەکەی بیر لە ماناکەی ئەکاتەوە، بۆ نموونە بۆ ئێرە ئەڵێ ئەمە جوانە چونکە لەگەڵ فکری منا ئەگونجیان ئەوەتا لە خۆی ئەکڕێ. هەنێ کەس هەیە وەک گروپێک وان. وەک گروپێک وان حەزیان حەزی زۆر زۆر لێیەتی ئێستا هی وایە هەر زۆر زۆر بە تایبەتی گروپێک ئەو گروپانە. وەڵی وەکو گروپێکی ڕۆک وایە وەکو گروپێ ئا emo وایە ئەوانە زۆر بەس ئێستا تۆزێ کەمتر بۆتەوە بەس ساڵان زوو لەسەر ئەوە شەڕ بوو. جگە لەوەش کە جگە لە نووسین چەند وێنەیەک بینین لەسەر تیشێرتەکان، بۆ نموونە ئەمە کەلەسەرێکە، ئاخر کەلەسەر ئینسان کە ئەگەر نزیک بێتەوە لە سەقەبران ئەترسێ، ئەگەر تۆ ڕەسمی کەلەسەرێک لەگەڵ ڕێزمانە بۆ ناوی مردووەکان ئەگەر کەلەسەرێک ببینێ ئاخۆ ئەبێ چ دیمەنێکی ئەبێت، یاخو بۆ وێنەی تیشێرتەکەت ڕەسمی مردنی لەسەر بێت. دوو، دەمانچە. خۆمان ئەزانین ناشرینترین شت لەم دنیایە دەمانچەیە، چونکە زۆر کەس یاخود فیشەک و تەقەمەنیە، چونکە زۆر جار ئینسانەکان بوونەتە قوربانی. سێ، دیسانەوە با بڵین وێنەی کە لەسەر و ئێسقانیش و ئەمە هەموو جسمی ئینسانێکە کە بە مردووی. بەڵێ ئاخۆ ئێمە کە کاتێک ئەم تیشێرتانە ئەکڕین تەنها بیر لەوە ئەکەینەوە ڕەنگەکەی مەسەلەن جوانە، یاخود بیر لە ناوەڕۆک و مانای شتەکە ناکەینەوە؟ بەڕاستی بتەوێت و نەدەوێت زۆربەی خەڵک نازانێت چی لەسەر نووسراوە و بۆ مەعلوماتیشت زۆربەی شتەکان شتی تیایە نەشیاوە بۆ ئێمە. پێم وابێت هەوڵ بدرێ ئەو شتانە نەیەت باشترە. نەیەت باشترە کە یاخود ئێمە شارەزا بین لەوەی کە چی نووسراوە، یاخود مەسەلەن دوکانەکە خۆی با بڵێین ماناکەی دانێ بڵێ ئەم تیشێرتەمەی لەسەر نووسراوە کێ ئیکڕێ سەربەستە لەوەی کە کێ ئیکڕێ. ئەزانی چۆنە ئێستا ئەتوانم بڵێم 50%ی نازانێ. هەیە پێشتر نەیانەزانی بەس ئێستا کە یە دەیکڕێت پرسیار ئەکات. پرسیار لە خۆت ئەکات؟ بەڵێ ئەڵێ ئەوە چی نووسراوە ئەگەر بزانین پێی ئەڵێین نەزانین ئەڵێن. تۆ خۆت ئەیزانیت؟ وەڵڵا نا کەم زۆر بە کەمی. باشە ئەی بۆ هەوڵەنەیاوە بۆ نموونە تۆ وەکو دوکانارێک بۆی خەڵکیش ئیحراج نەبێت بۆی مەسە خەڵکیش بزانێت لەوەی کە ئەم کراسی کە ئەم بلوزەی کە لەبەریایەتی چی لەسەر نووسراوە تۆ بەدوای ماناکەیا بگەڕێیت و لای خۆت بینووسیت بڵێ. ئاخر هەیە زۆر ئیهتیمامیشی پێ نایە ئەیکڕێت. هەی ڕسمی یانی بۆ نمونە سێ ڕسمی ئاوای لەسەر ئەیکڕێت. هەتا بنەتە ماناکەی بزانم پێی ئەڵێم ئەزانم هەر هەڵی ناوازم هەڵی هەڵی ناوازم ماناکەی بزانم بەس کە نەشزانم ئەوە ئیتر خۆ دەسەڵات نیە. ئەگەر جیڤارا لەسەر بلوزەکە بێت ئەوا خۆشی ئەبێتە جیڤارای ژمارە دوو. وەڵای هەندێکی ئەزانێ و هەندێکی نازانێ. تا ئێستا مەسەن تیشێرتێکە بینیوە مەسەن مانایەکی گونجاوی نەبێت؟ بەڵێ زۆریش تیایەتی زۆر کڕیوێتی؟ وەڵای خەڵک ئەیکڕێ نا وەڵا زۆر کەم بەڵام هەندێک خوێنێتەوە بڵێ ئەمە ماناکەی ناشرینە؟ ئەڵێ ماناکەی فڵان شتێکی ناشرینە ئیتر ئێمەش خۆم وەک خۆم لێی تێناگەم بڵێم بزانم بەڵام یەکی پێم ئەڵێ ئەوە شتێکی وا نووسراوە لێیەکەینەوە و لایە بین. باشە ئەم ڕسمانەی کە لەسەرێتی بۆ نموونە کەسێک نازانێ ئەمە مانای چییە باشە ئەم ئەم وێنەیە مانای چییە؟ ئەشی کڕێت یان هەنێ کەسێ مەسەلەن ڕەسمی کەللە سەرێکی حەز لێیە لەسەر تیشێرتەکەی بێ ئەڵێن ئێستا کەللە سەر زۆر باوە نازانم. بەڵێ ئەوە مۆدێلە ئێستا. ئێستا کەللە سەر باوە. بەڵێ ئەوانەی زیاتر کە ڕاپ و ئەوانەن ئەیکڕن. بەڵێ مۆدێل ئێستا بۆ نمونە وەکو ئەوە ڕەسمی تیایە هەیە ڕەسمی کچی تیایە یان کەللە سەری تیایە ئەیکڕن مۆدێلێتی زیاتر سەرفە بێت ئێستا. نازانم ماناکەی چیە. نا. وڵاتێکی وەکو نەرویج ئەو شتەش باو بێ مەسەن خەڵک تەعلیق بە لە جلوبەرگی. جۆرێک بە هیچ جۆرێک ئەو شتە نابینی بە هیچ جۆرێک چونکە ئینسانەکە خۆی ئیختیارەکات و ئینسانەکە خۆی چی پێ خۆش بێت ئەوە لەبەرەکات کە خۆی دڵی پێ خۆشە نەک ڕەئی یەکی کە وەربگرێ. با من لە مناڵەکە شتێک بپرسم ئەم جلانەت خۆت حەزی لێ بوو یان دایکت بۆی کڕی؟ دایکم بۆی کڕیم. ئەی خۆت حەزی لێ نییە؟ با خۆشم حەزم لێت. خۆشت حەزی لێ بوو؟ بەڵێ. حەزم لە پانتۆڵێکی مغاویری بوو وتم تۆڵی گاڵتەم پێ نەکەن ئەم کوڕانە نەبێ بەسەر کڕیم. تەبعەن ناحیە اجتماعیەکەی لێ کەی تەوانێ بەس حەزەکەش پێشەخەی جارێ. بۆ تۆ ناگونجێ یان ئەو ڕەنگە نا ئەوە نا بەس کە شتەکە گونجا خۆو پێ مرتاح بووی بیکە. ئەگەر ئەم بووکە ناوی بنێین سەعید پێڵین هاوڕێمان کاک سەعید چ جلێکی ویست چ جلێکە ویست بۆ خۆت لەبەری کە ڕەخنە و لێ ناگرین ئێوەش هیوادارین ڕەخنە لە یەکتری نەگرن کاتێک کە کەسێک هاوڕێتانە جلوبەرگێ لەبەرەکە بە هەر ڕەنگێ بێ یاخو بە هەر شێوازێ بێت با ئەوانی کە چوونەتە تەمەنیشەوە واز لە ڕەنگی ڕەش بێنن چونکە ڕەنگی ڕەش ئەم وڵاتی داپۆشیوە. هەرچەنە ڕاستە هەموو حیزبەکانی ئەم وڵاتە ڕەنگی ژیانیان بردووە، ڕەنگی سروشتیان بردووە، خۆ ئەگەر ڕۆژێ لە ڕۆژان تۆ ڕەنگێ لەبەر بکەی ئەوە ئاماژەیە بۆ ئەوەی کە تۆ سەر بەو حیزبەی. لە کۆتاییا هیوادارین ڕەنگ و جلوبەرگەکان بگەڕێنەوە بۆ ئینسانەکان بۆ خۆیان بە سەربەستی. تا بەرنامەی داهاتوو بە خواتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری ئەبینەوە خواتان لەگەڵ.